با تەوەری دووەم لەگەڵتان بەردەوامین کە بڕگەی تەندروستیمان بۆ ئامادە کردوون، باس لە حاڵەتی قەبزی و هەروەها دروستبوونی مایەسیری دەکەین. با بزانین ئەمانە چین، گرفتەکان چین، لە هەمان کاتدا کێن ئەوانی کە دووچاری ئەم گرفتانە دەبنەوە. من گفتوگۆی هەموو بابەتانە دەکەم لەگەڵ دکتۆر سەردار ئیبراهیم، پسپۆڕی نەشتەرگەریشتی بەشێک ڕاستەخۆ لە ستۆدیۆ ئامادەی وردەکاری ئەم بابەتەمان بۆ دەگوازێتەوە. بەیانی باش دکتۆر، بەخێر بێی. بەیانی باش دکتۆر، بەخێر بێی. سپاس، بەیانی ئێوە باش، بەیانی هاوڵاتیان باش. سپاسی ئامادەبوونتەکەم. ئێمە ئەمڕۆ باس لە حاڵەتی قەبزی و هەروەها دروستبوونی مایەسیری دەکەین. با سەرتا باس لە حاڵەتی قەبزی بکەین. کێن ئەوانەی دووچاری ئەم بابەتە دەبنەوە، یعنی هۆکارەکانی چییە؟ بەڵێ، ئێمە بۆی لە قەبزی تێبگەین ئەبێ هاوڵاتی لە پیسایی کردن تێبگا، یانی پیسایی کردن واتە چی؟ واتە ئەگەر من لە ڕۆژێکا سێ جار پیسایی بکەم ئەمە شتێکی سروشتییە، ئەگەر سێ ڕۆژیش یەک جار بیکەم ئەمەش سروشتییە. ئەبێ پیساییەکەم نیمچە شل بێت ئینجا ئەمە سروشتیە. ئەبێ لە کاتی پیسایی کردنا من زەخت نەکەم ئەمە سروشتیە. کەواتە ئەگەر بێینە سەر پێناسەی قەبزی چیە لە پیسایی کردن تێگەیشتین ئەوەیە ئەگەر من سێ ڕۆژی خایان و پیساییم نەکرد کەواتە من قەبزم. ئەگەر پیسایەکی ڕەقم پێ بوو یانی لەوە چێ هەموو ڕۆژێ پیسایی بکەم بەس پیساییەکی ڕەقم پێ کەواتە من قەبزم. کاتێ من چووم بۆ تەوالێت و زەختێکی زۆر بەکارێنم تاکو پیساییە بکەم ئەمەش هەر قەبزە. ئەگەر بێینە سەر هۆکارەکان، هۆکارەکانی قەبزی دابەشیەکەین بە پێنج جۆرەوە. جۆری یەکەم کێشەکە لە ڕیخۆڵەکەیە، جۆری دووەم کێشەکە لە کۆمە، جۆری سێیەمیان کێشەکە لە دەمارەکانتایە، جۆری چوارەم کێشەکە لە ماسولکەکانتایە، جۆری پێنجەمیان کێشەکە لە هۆرمۆنەکانتایە. کە تۆ ئەم هۆکارانە تێگەیشتی ئیتر خۆت ئەزانی بۆچی تۆ قەبزی. ئەگەر بێینە سەر کۆم، ئەگەر شەقی کۆمە دەبێ مرۆڤ قەبز ئەبێ، چونکە برینێک شەقێک لە ناو کۆمەکەیا دروست دەبێ وای لێکا مرۆڤەکە کە ئەچێ پیساییەکە ئازارێکی زۆری بۆ پەیاکا ناتوانێت، ئەمە هۆکارێکە بۆ قەبزی. ئەگەر کێشەی ڕیخۆڵەی هەبێ، کێشەکانی ڕیخۆڵە وەکو چی؟ بۆ نموونە هەوکردنێکی درێژخایەن لە ڕیخۆڵەکەیا هەیە وای لێکا بە مروری زەمەن ڕیخۆڵەکە باریک بێتەوە مرۆڤەکە قەبز ئەبێ. ئەگەر گرێیەک لە ناو ڕیخۆڵەکەیا دروست بێ مرۆڤەکە قەبز ئەبێ، واتە ئەو گرێیە ئیحتیمالە گرێیەکی خراپیش بێ. ئەوانەی کێشەی دەماریان هەیە ئیحتیمالە تۆ ڕیخۆڵەکەت سەلامەت بێ کۆمت سەلامەت بێ بەس کێشەی دەمارت هەیە بۆیە قەبزی. کێشە دەماریەکان بۆ نمونە ئەگەر کێشەیەکی پشتی هەبێت توشی ڕوداوێک بێت دەمارەکانی پشتی ئەزێتی گیژ بێ یان ئەوانەی دوبێ خۆیان جەڵدەی دەماغ لێیانەدا ئەو دەمارانەی کە یەتە ناو ڕیخۆڵەکانەوە کێشەی بۆ دروست دەبێ. کێشەی ماسولەکان کە زۆر جار هاوڵاتی لەوە چێ بە هێند وەری گرێت ویان بە هێند وەری نەگرێت بریتیە لە ماسولکەکانی ناوچەی حەوز. لە ناوچەی حەوسی مرۆڤا کۆمەڵێک ماسولکە هەیە ئەمەیە لێپرسراوە لە پیسایی کردن واتە ئەم ماسولکانە گژە بن خاوە بنەوە تۆ پیساییەکەی ئەگەر کێشەیەک لەم ماسولکانەیا دروست بێ ئەو ماسولکانە زەعیف بن یان ئافرەت بۆنموونە لە کاتی دووگیانیە ئەو ماسولکانیش زیاتر سست دەبن ئەمانە زیاتر قەبز دەبن. ئەگەر بێینە باسی کێشەی هۆرمۆنەکان بکەین، هۆرمۆنەکان بۆ نموونە تۆ شەکرەت هەیە، ئەگەر شەکرەت دەبێت چاوەڕێ کە ئەگەر شەکرە کۆنتڕۆڵ نەکەی تووشی قەبزی ئەبی، ئەوانەی نەخۆشی غودەیان هەیە تووشی قەبزی ئەبن، خاستەن ئەوانەی غودەی تەمەڵیان هەیە هۆرمۆنی بە تەواوەتی دەرنادە مرۆڤ، مرۆڤەکە تووشی قەبزی ئەبێ. ئێمە لە ژێر غودە ژێر غودە ڕژێنی پێ ئەڵێن، ئەمە ئەگەر زیاد ئیفراز کا دیسانەوە مرۆڤەکە قەبز ئەبێتەوە. ئافرەت کە دووگیانە بێ هەر دووگیان بوون خۆی هۆکارێکە گۆڕانکاری هۆرمۆن لە خانمەکە ڕووەدا وای لێکا تووشی قەبزی بێت. باشە دکتۆر بۆ ئەم ڕۆشنبیریەتیە لای خەڵک نییە هۆکاری چی ئێمە زۆر جار ڕێین ئەوە دیارە خواردنێکی وشکمان خواردووە خواردنێکی چەورمان نەخواردووە بۆیە قەبز بووین. بەڵێ. ئەمە قسەیە تا چەند زانستیە؟ بەڵێ خۆراک زۆر زۆر دەوری هەیە لە قەبزی یانی ئێمە ئەگەر بێ بڵێین کێ ئەوانە زیاتر تووشی قەبزیە بن بۆ نموونە من هەتا بچمە تەمەنەوە زیاتر تووشی مەبن خانمان یانێ خانمان خۆیان هۆکارێکن بۆ ئەوەی تووشی قەبزی بێ نەخواردنەوەی ئاو یعنی مرۆڤەکە ڕۆژانە پێویستەکە بەلایانی کەمەوە هەش پەرداخ ئاو بخواتەوانێ بێجگە لە جەمە خۆراکانی ئاوەکە ناخواتەوە کەواتە زیاتر تووشی خۆراکەکان بینە سەر خۆراکەن ئەو خۆراکانەی کە فایبەریان کەمە نەخۆشەکە زیاتر قەبز ئەبێت بۆ نموونە خەڵک نان زۆرە خوا لە وڵاتی ئێمە برینج زۆرە خوا یانی وای لێهاتوە لە کوردستانە ڕۆژێک هەر جەمی برینج و نانی خواردوە جاری وایە سێ جەمەکە fast food دکتۆر ها fast food fast food زۆر زۆر خراپە ئەو خۆراکانی کە باشن باکسەوە سەوزەکان کە خەڵک زۆربەی کەس ئیهتیمامی پێ نادا میوەکان زۆر جار سێ جەمە کەوەنە نانی خواردوە هەر بیری میوەی نەماوە تا بیخواتەوانێ وەرزش نەکردن ئەوانەی کە وەرزش نەکەن دیسانەوانێ موعەڕەزتری بۆ ئەوەی کە تووشی مایەسیری بێ وەزنی زیایە کێشێکی زیای هەیە زیاتر تووشی قەبزیە بێت. باش. دکتۆر لاوانەیە ئەمە پرسیار بێ لای بینەران بڵێ من هەر کاتێک حاڵەتێکی قەبزیم توش بوو یەکسەر پێویستە بچمە لای پزیشک و بزانم هۆکارەکەی چی ئەم بابەتانە تا چەند مدە قەبزی بەردەوام بێت شتێکی normal ە ئاسایی ئەبیندرێت دوای ئەمە پێویستە سەردانی پزیشک بکات. بەڵێ لە هەموو حاڵەتەکانا مرۆڤ قەبز بوو ئەبێ سە ئێمە پێناسەیەکی قەبزیمان کرد ئەبێ هاوڵاتی لە وشەی قەبزی تێبگات ئەمە زۆر گرینگە. قەبزی دوو جۆری هەیە سەرەتایی و درێژخایەنمان هەیە ئەگەر لە ماوەی سێ مانگی سەرەتایی وایە لە مانگێکا قەبز دەبێ و چابێتەوە ئەمە پێڵێن قەبزی سەرەتایی ئەگەر قەبزی درێژخایەنیشمان هەیە ئەگەر لە سێ مانگ زیاتر خایەن ئەمە تۆ قەبزی درێژخایەنت هەیە کەواتە هۆکارێکت هەبێ ئەبێ بە دوای هۆکارەکە نابێ هاوڵاتی لە خۆیەوە دەرمان بخوات ئەبێ بە دوایە بگەڕێ بۆچی قەبز بووە؟ هۆکارەکانی ئێمە پۆلێنمان کرد بە پێنج جۆرەوە. ئەبێ یەکێ لەو کێشانەت هەبێ تۆ قەبز بووی. کێشەکە چارەسەر کەی قەبزەکە چارەسەر ئەبێت. بۆ نموونە ئێمە یەکێ لە کێشەکانی مان قەبزی بۆ نموونە شەقی کۆمە. تۆ برینێ لە کۆمەکەیا دروست بووە قەبزت وا لێکا ناوێری پیسایەکەی. یەی سەیرەکەی قەبزی پیسا ئەڵێ با دەرمانێکی ڕەوانی بکڕم لە سەیدەلیەک و ناچم بۆ لای پزیشک. دەرمانەکە بەکارێنێ ئەمە وای لێکا زەخت زیاتر لە کۆمەکە ئەکا برینی کۆمەکەی خراپتر ئەبێ ئەوختە مرۆڤەکە زیاتر قەبز ئەبێ سێرەکە کێشەکە چارەسەر نەبوو کەواتە لە هەموو حاڵەتەکانا ئەبێ بەدوای هۆکارەکەیا بگەڕێی هۆکارەکەی دەست نیشان کەی بۆشی توشی قەبزی بویت و بێی چارەسەری کەیت. باشە ئەو مادە ژەهراویانەی کە لە ناو ڕیخۆڵەکان لە جەستەی ئێمە ئەمێننەوە کە قەبزین بەڵێ. دەرنادرێن نابێتە هۆکاری ئەوەی کە بۆ نموونە ئەو مادانە لەلایەن ڕیخۆڵەوە هەڵبمژرێن و جەستەمان ژەهراوی ببن؟ بەڵێ تۆ ئێمە ڕیخۆڵە دوو جۆرمانەیە ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستوورەمانەیە ڕیخۆڵە باریکە ئێمە زۆربەی خۆراکان هەڵەمژێتەوە کە پیسایە کە دوای ئەوە پاشخرۆکەیەتە ناو ڕیخۆڵە ئەستوورەوە ئەبێ بە پیسایی طبعا ئێمە بۆ دایمەن بەنە هاوڵاتیڵین ئاو زۆر خۆرەوە چونکە ڕێژەیەکی یەجگار زۆریش ئاو لە ڕیخۆڵەکانی ڕیخۆڵە ئەستوورەیە هەڵئەمژرێتەوانێ ئەم پیساییە گەر بمێنێتەوە لێرە ئەبێ دەربچێت ئەگەر دەرنەچێت بە مروری زەمەن ئەم پیساییە ئەگەر بمێنێتەوانێ ئەم ڕیخۆڵانە پەستان زیاکات ئەگەر بەتەواوەتی دەرنەچێت بۆ نمونە ڕۆژێ دوو ڕۆژ بێت بەڵێ کارلێک ڕووەدات ئەو مادانە ئەبن بە مادەیەکی ژەهراوی لە ڕێگەی خوێنەوە جارێکی هەڵەمژرێتەوە دوێ چێتە جەستەکە کە موشکیلەی کانزاکانی ڕیخۆڵی بۆ دروست دەبێت و زۆر جاریش ئەگەر هاوڵاتیەکە بەردەوام بێ و کێشەکە چارەسەر نەکات ئەو مادانە توشی تەسەمومی خوێن واتە ژەهراوی بوونی جسمی ئەکات تاسیر لە گورچیلەکانی ئەکات تاسیر لە سییەکانی ئەکات تاسیر لە دەماغی ئەکات. باشە تەئسیر لەوە ئەکات بۆ منە کەسەکە بەراورد بە ڕابردووی کەمتر خواردن بخوات ئیشتیهای نەمێنێت یانی گرفتی بۆ کۆئەندامی هەرسی ئەو کەسە دروست بکات؟ بەڵێ بەڵێ ئیتر کە تۆ وردە وردە پیساییت نەکرد بۆ نمونە سێ ڕۆژی خایاند چوار ڕۆژی خایاند پێنج ڕۆژی خایاند پیساییەکەت نەکرد تەبعەن ئەبێ بەدوای هۆکارەکەیا بگەڕێن بۆ نمونە گەر هۆکارەکە لەو جۆرانە بێ کە ڕوخۆڵەکە گیرابێ بەڵێ گرفتێکی گەورەی بۆ دروست دەکات بەڵام ئەگەر لەوانەی کە کێشەی دەماریان هەبێت کێشەی دەماریەکان چۆنن ڕیخۆڵەکە پاڵپێوەنانی هەیە بەس پاڵپێوەنانەکەی سستە یانی وای لێهاتوە مرۆڤە خۆی هەتا پیساییەکە ئەگاتە کۆمی چوار پێنج ڕۆژی ئەوێ بە هێواشی ئەڕوات واتە بێ تۆ ئەو وەختە هۆکارەکە بدۆزیتەوە بزانی لە چ جۆرێکە بەو شێوەیە چارەسەر ئەکرێت. زۆر باشە لە بەشێکی دیکە باس لە مایەسیرەکەین خۆت دەزانی دکتۆر قەبزی ئەبێتە هۆی مایەسیری زۆر جار بەڵێ تۆ زەختێکی زۆر لە خۆتەکەی مایەسیری بۆ دروستە بێت باشە مایەسیری چییە؟ بەڵێ هەر لەسەر پرسیاری تۆ یانی ئەوە بۆ هاوڵاتیان ڕوون بێ قەبزی ئەبێتە هۆی مایەسیری واتە تۆ ئەگەر قەبز بووم من چوار ڕۆژە پیسایم نەکردووە پێنج ڕۆژە پیسایم نەکردووە کەواتە لە داهاتوو احتمال تووشی مایەسیری مایەسیری چیە بریتیە لە هەڵئاوسانی بۆریەکانی دەرچەی کۆم و ڕێک هەیە مایەسیری ئەمە ئەگەر ناوەکی بێ مایەسیری دەرەکی بریتیە لە تەقینی بۆرێکی خوێن لە ژێر پێستەکە بە شێوەیەکی گرێ دروست دەبێت مایەسیری ناوەکی چوار جۆرمان هەیە، جۆری یەکەم نەخۆشەکە یەکەم جار بەس هەست بە خوێنێ ئەکات، جۆری دووەمیان هەڵئاوساویە دروست دەبێت خۆی یەتە دەرەوە و ئەچێتە ناوە، جۆری سێیەمیان نەخۆشەکە بێ بە دەست خۆی بیخاتەوە ناوە، جۆری چوارەمیان یەتە دەرەوە گەورە ئەبێ و ناچێتە ناوەوانێ. بەس لێرانەیا هاوڵاتیان کە تۆ تووشی مایەسیری بوویت لەو پێش خۆت قەبز بووی ئەگەر قەبزەکە هۆکار بێ بۆ مایەسیرەکە ئێستا قەبزەکە و مایەسیرەکەشت کێشەیە واتە کە تۆ یەی چارەسەریەکەی مایەسیرەکە چارەسەرەکەی ئەبێ قەبزەکەش لەگەڵیا چارەسەرکەی. دکتۆر بەدەر لە قەبزی چیتر وا دەکات کە تاکێک دووچاری مایەسیری بێت یانی هۆکارەکانی توشبوون بە مایەسیری چیە؟ بەڵێ یەکەمیان بۆ نموونە پەستانە پەستان زیادکردنی پەستان چ کاتێ پەستان زیاکا ئەچی بۆ تەوالێت سەیرەکەی زەخت بەکارێنێت زۆر مانەوە لە تەوالێتە پەستانی ڕێکە زیاکا ئەم پەستانی ڕێکەکە زیاکا وای لێکات. تووشی مایەسیری بێ. بۆ نمونە تۆ سکەی بچێ یانی ئێمە باسی پیساییمان کرد لە سەرەتادا واتە پیسایی ئەبێ نە زیاد بێ نە کەم بێ بێ سروشتی بێ و ئەو پێناسەی لێ بیدات بۆ نمونە گەر سکم زۆر بچێ ڕۆژێکە چوار پێنج جار بچم دیسانەوە تووشی مایەسیریە بم دیسانەوە قەبزیەکە خۆشی هەر هۆکارێکە بۆ مایەسیری خواردنەکان دیسانەوە خواردنەکانی کە باسمان کرد ئەوانەی fiber یان کەمە نەخۆشەکە دیسانەوە تووشی مایەسیریکە زیادی کێش ئەوانەی وەزنیان زۆرە ئێستا من ئەگەر وەزنم زۆر بێ ئاوا دانیشم زەختێکی هێجگار زۆر لە مەنتیقی حەوزمان دروست دەبێت تووشی مایەسیری بم ئەوانەی شتی قورس هەڵەگرن کرێکاریەکە ئیشێکی قورس دەکا لە ماڵەوە خانمێکە ئیشی قورس دەکا دیسانەوە تووشی مایەسیریە بیت. دووگیانی، هەر دووگیانی یەکێکە لە هۆکارەکانی تووشبوونی بە مایەسیری، چونکە لە ئەنجامی گۆڕانکاری هۆڕمۆنەکانە و لە ئەنجامی زیادبوونی سکەکەیە ئەبێتە هۆی کە هاوڵاتیەکە تووشی مایەسیری بێت. باشە دکتۆر باسی پەستانە کرد کەسێک ئەچێتە ینی ئەو شوێنەی کە ئەچێتە بۆ نمونە ئەچێتە تەوالێتەکانەوە ئەوێ خۆی بەتاڵ کاتەوە ئەو پەستانە کاریگەری لەسەرەوە هەیە کە بۆ نمونە تۆ قەبزیت و ئەو قەبزیە بەوە چارەسەر ببێ؟ بەڵێ وەکو باسمان کرد ئیحتیمالە خۆی قەبز بێت بۆیە پەستانەکە و ئیحتیمالیشە خۆی هیچ کێشەیەکی نەبێت هیوایە حەزەکا لە تەوالێتا بمێنێتەوە جاران ڕۆژنامەیان نەخوێندەوە لە تەوالێت دەیوێ ئێستا مۆبایلی پێیە لەوەچێ فرسەتێ بێ لەو کاتەیا خۆی حەزکا بمێنێتەوانێ بەڵام ئەگەر هاوڵاتیکە خۆی لۆ پێش قەبز بووبێ وای لێکا زۆر ئەمێنێتەوە لە تەوالێتەکەیا و کێشە بۆ تووشی مایەسیریەکەیەکە ئەگەر وا نەبیش یانی زۆر جار باری دەروونی هاوڵاتیەکە خۆی وایە خۆی حەزی لەو شتەیە زیاتر بمێنێتەوە لە تەوالێتەکەیا زەختەکە دروست دەبێت پەستانەکە دروست دەبێت تووشی مایەسیریەکەیەکە. هەر لەسەر بابەتی هۆکارەکان دکتۆر بۆ ماوەیی دەکرێ بڵێین هۆکارە؟ بۆ ماوەیی کەمتر. کەمتر یانی دروستبوونی مایەسیری زیاتر لە ئەنجامی پەستانەوە یانی ئەم هۆکارانەی کە زۆربەی زۆرمان باس کرد زیاتر پەستانە بەڵام ڕێژەی بۆ ماوەی لە مایەسیریا زۆر کەمە. باشە کەشوهەوا هۆکارە بۆی کە ناوچەیەک بۆ ناوچەیەکی دیکە ناوچەی گەرم تا سارد بەڵێ. کامیان زیاتر ئەگەری تووشبوون بەو بەڵێ شوێن قەزا ئەگەر هەیە لە شوێنی ساردا دانیشیت شوێنی سارد دەوری هەیە و ئەوە نیە ناوچەکە سارد بێت وڵاتی ئێمە ئێستا بۆ نمونە ئەوروپا ناوچەی ساردە و ئەتوانم بڵێم بۆچێ رێژەی مایەسیریشیان لە ئێمە کەمتر بێ لە وڵاتی ئێمە مایەسیریمان زۆرترە ئەکەوێتە سەر ئەو شوێنەی کە لێی دانیشیت یانی ئەگەر من ئێستا لەم شوێنەی کە دانیشتم شوێنەکەم گەرم بێ چانسی دروست بوونی مایەسیریم کەمە ئێمە کوردەواری خۆمان وا باو بوو خەڵک دایمەن لەسەر زەوی دانیشت لەوەچێ لە زستانە زەویەکەی کە دانیشت لەسەری گەرم کەرەوەیەکی نەبێ شوێنەکەی سار بێت بەڵێ ئەم شوێنە ساردانە زیاتر تووشی مایەسیری بێت لە نوقتەیەکی کە باسی کەین تەوالێت یانی ئێمە هاوڵاتیانی خۆمان تەوالێتی شەرقی زیاتر خەڵک بەکاریەنێت تەوالێتی غەربی باشترە ئێستا لە ئەوروپا وڵاتیان ساردە بەس زۆربەی ئەوان تەوالێتەکانیان کە غەربی بەکاریەنن زەخت و پەستان کەمە لە تەوالێتی غەربیە لای ئێمە تەوالێتی شەرقی کە بەکارێنی زەخت و پەستان زۆترە زیاتر توشی کێشەکانی کۆممان ئەکات واتە وڵاتەکە سارد بێت دەور نابینێ بەس ئەو شوێنەی کە سارد بێت لوت و لی دانیشێت دەورە بینێت. دکتۆر ئەوانەی کە دووچاری مایەسیری دەبنەوە دووچاری ئازار ئەبنەوە؟ بەڵێ مایەسیری ئەگەر تووشی ماکەکان بێ نەخۆشەکە تووشی ئازارە بێ بۆ نموونە هاوڵاتیان ئەم نوختەیە من زۆر ئیهتیمامی پێیەم فەرقی نێوان شەقی کۆم و مایەسیری ناکات واتە کێشەیەکی کە لە کۆما بۆ دروست بوو ئەڵێ مایەسیریمە یانی من دەیان نەخۆش هاتووە سێرم کرد شەقی کۆمی هەیە کەواتە گەر شەقی کۆم بێ ئازار پەیا کات مایەسیریەکە ئازار پەیا ناکا بەس ئەگەر مایەسیری بوو بە ماک مزاعەفاتی مایەسیری کەوتەوە بەڵێ ئازار پەیا کات بۆ نموونە و مایەسیری ئەمێنێتەوانێ خوێنە خوێنەکە بتەزێت ئەوە تووشی ئازارە بیت بۆ نموونە مایەسیری دەرەکیان کە تەقینی بۆری خوێنەکە ئەمە خۆی هەر بە ئازار دەست پێکە. بەس مایەسیری ناوەکی هەتا نەبێ بە مزافات بە ماکانی مایەسیری مایەسیریەکە ئازارست پێ ناکات. باشە هیچ نیشانەیەکی هەیە دکتۆر بۆ ناسینەوەی یانی بۆ نمونە کاتێک لە تەوالێت دانیشتی ڕەنگە خوێن بینینێک شتێک کە هەست بکەی ئەمە مایەسیریتە ڕەنگە ئازاریشت نەبێ. بەڵێ هەر بوونی خوێن لە کۆما هەر کاتێ تۆ خوێن لە کۆمەت هات ئەمە کەواتە گرفتێکت هەیە ئایا گرفتەکە لە ناو ڕیخۆڵەکەیا بێ ئایا گرفتەکە لە ناو کۆمەکەیا بێ کەواتە هەر خوێنت بینی ئەمە نیشانەیەکە کە تۆ کێشەیەکت هەیە. تەبعەن لە حاڵەتی شەقی کۆما هەر خوێنە بینیت، لە حاڵەتی مایەسیریا هەر خۆی مایەسیری سەرەتا بە خوێن دەست پێکات یانی یەکەم دەرەجەی مایەسیری ئەوەیە نەخۆشەکە بەس خوێنە بینی لەوەچێ هیچ گرفتێکی کەی لەمێ کەواتە بوونی خوێن لە کاتی پیساییا نیشانەیەک کە تۆ کێشەیەکە بۆ دروست بووە ئەبێ بەدوایا بگەڕێی ئەبێ سەردانی پزیشکەی پزیشکە بۆ دیارەکە بۆ نمونە بە سەیرکردن دەرەکەوێ ئایا ئەمە شەقی کۆمیەتی ئایا ئەمە مایەسیرێتی یانی بەس بە سەیرکردن یانی زۆر جار نەخۆشیەکانی کۆم ئەوە نییە بڵێی ئەشعی بۆ گرم سۆنەری بۆ کەم فاسی بۆ کەم سەرەتای دەستنیشانکردنی نەخۆشەکە بەس بە بیبین یانی پزیشکەکە بیبینێ ئەتوانێ جۆرەکانی دیاریکە. باش. ئەو سەرەتایی دەستنیشان کە دەکرێت کەسەکە خۆی بزانێت تەنها لە ڕێگەی خوێنەوە دەزانێت بۆ منە تۆ لە سەرتا ئاماژە بۆ کرد چوار قۆناغی هەیە لە کام قۆناغەیە کەسەکە هەستی پێ دەکات منە ئەگەر مەفروزە خوێن ببیندرێ ئینجا بزانێت ئەم دووچاری مایەسیری بۆتەوە. بەڵێ لە سەرەتاتی احتمال هەر خوێنێ بینێت بۆ لە وڵاتی ئێمە بە تایبەتی خانمان و پیاوانیش شەرمەکەن لە سەرەتادا نایەن خوێنێکی بینیویە ئەڵێ کێشەم نیە بەس ورد و دەم کێشەی زیادەکا بۆ نمونە ئەگەر ئازاری پیا کرد هەر لە سەرەتای خوێنەکەیا کەواتە ئەوە لەگەڵ شەقی کۆما ئەڕوا کەواتە کێشەیەکی هەیە لە شەقکە نەک لە مایەسیرەکە بۆ نمونە ئەگەر بمێنێتەوە جاری وا مانگ دوو مانگ ئەم کێشەی بەردەوام بێ ئەم هاوڵاتیە سەرێکی گرێ دروست دەبێت گرێکە ئەو وەختە خۆی هەست بە گرێکە ئەکا یان ئەوانەی کە شەقی کۆمیان هەیە هەست بە پارچە گۆشتێکی زیادە ئەکا لە چواردەوری کۆمەکە. کەواتە وردە وردە ئەگەر کێ نیشانەکان لەوەیا زیاد دەکات ئەگەر ئەم هاوڵاتیە بابەتەکەی ئیهمال کردبێت یان ئەم هاوڵاتیە چارەسەری کێشەکەی نەکردبێ ئەچێتە قۆناخەکانی کەیەوە. زۆر باشە دکتۆر یانی زۆر جار هەر لەسەر هۆکارەکان زۆر جار ئێمە ئیشەکانمان مۆزەفێکە لە حکوومەت ئێمەیکی ڕاگەیەندکار لەسەر کۆمپیوتەر دانیشتنانە لە بەرامبەر دانیشتین زۆر ئەو دانیشتانە یانی دوای دانیشتێکی زۆر چی بکرێ؟ یان هەر ئەبێ زۆر دانەنیشین یان چی بکرێ بۆ کەسانی کە زۆر دانیشن و ئیشەکانیان لە دایرەیەکی حکومیە لە کەناڵێکە لە دەزگایەکی ڕاگەیاندن. بەڵێ ڕاست دەکەی وەڵا موهیمترین شت کە لە وڵاتی ئێمە ئەتوانین بڵێین خەڵک ئیهتیمامی پێ نا وەرزش کردنە یانی با تۆ ئیشەکەت ئێستا ڕاگەیاندکاری یان هەر ئیشێکی کەت هەیە دانیشی من خۆم پزیشکم زۆربەی کات لەوە چێ دانیشم لە کلینیکی خۆما دوو جار دوو سەعات سێ سەعات بەسە محاولە ئەکەم دوای نیو سەعات هەستم پیاسەیەکی پێنج دەقەیی بکەم بۆ عیادەکەما پیاسەکردنێ زۆر زەرورە وە ئەبێت ئەبێت زەرورە وەرزەش بکەیت یانی تۆ بەیانیان هیچ نەبێ نیو سەعات وەرزەش کە توانای ئەوەت نیە بچیتە قا هەر لە ماڵەکەی خۆتا لە ژوورەکەی خۆتا من زۆر جار بە هاوڵاتی ئەڵێم هیچ نەبێ ڕاکە یانی زۆربەی خانمان ئەڵێ دکتۆر وەڵا من هەرچی ئیشی ماڵ ئەیکەم ئەمە وەرزەش کردن نیە ئیشی ماڵەکەی هەموومان ئەجوڵێین ئیسفادەی هەیە بەس ئەو ئیستفادە نیە کە وەرزەشەکە بکەی واتە تۆ لە هەچ ئیشێکا بێ بەلایەنی کەمەوە ئەگەر توانات هەبێ نیو سەعات بۆ وەرزەش کردن دابنێ بۆی لە کێشەکانی قەبزی و مایەسیریشەوە بەدوور بیت. هەر لەسەر بابەتی دانیشتن ئەو قسەیە کە زۆر باوە باسی لێوە دەکرێت لە نێوان هاوڵاتیان ئەڵێ دانیشتن لە شوێنی ڕەق دانیشتن لە شوێنی شێدار و سارد و ئەمانە دەبێتە هۆی مایەسیری ئەمە دروستە دکتۆر؟ ئەمانە دووچارن بۆی کە کەسێک تووشی مایەسیری بێت؟ بەڵێ شوێنەکە سارد بێت بەڵێ شوێنەکە سارد بێت ئەو مەنتیقەیە زیاتر خوێنەکەی دوور ئەکەوێتەوە لێی، گرژبوونێکی یەجگار زۆر ڕوو ئەدات لەویانەدا وای لێ ئەکات، کەواتە لە شوێنی سارددا دانیشیت بەڵێ تووشی مایەسیریت ئەبیت. زۆر باشە باس لە خۆپارێزی ئەکەین یانی چۆن بتوانین خۆمانی لێ بپارێزین یانی بەر بە هۆکارەکان بگرین و تووشی مایەسیری نەبین. بەڵێ خۆپارێزی هەر کاتێ تۆ پیساییت هات بچۆ بیکە. یانی لەوە چێ خاستن ئێستا مناڵان لەسەر ئایپادێ یاریەکە ئەڵێ با ئەم یاریە تەواو کەم یاریەکە یاریەکە تەواو کەن جا ئەمە موشکیلە یان تۆ لە ئیشی پیاوێ گەورەی لە ئیشەکەی خۆتا دەبا ئەم تۆزەش خەریکی ئیش کردنەکەی خۆم بم ئینجا دوایەوە بچم پیسای کەواتە تۆ تەئخیر کردنی پیسایەکەت هۆکارێکە بۆ تۆ یانی تۆ بێ ناوی پیسایەکە تەئخیر کەی کە چویتە تەوالێتەوانێ هەر کاتێ پیسایەکە هات بیکە نەهات مەیکە. یانی مەمێنەرەوە دانیشە زەخت لە خۆت مەکە لە کاتی پیسایە کردنەکە کەواتە تۆ دووچار نەبیتەوە محاولەکە ڕۆژانە هەشت پەرداخاو بەلایەنی کەمەوە ئەبێ بخۆیتەوانێ ئەگەر ئەم ڕێنمایە تەتبیقی دوورکردنەوە لە مایەسیریەکەت ئاسانە بێ وەزنت زیادە وەزنی خۆت دابەزێنە کێشە خۆراکانت چارەسەرکە یانی محاولەکە ڕۆژانە مادەی fiber زۆر بخۆی سەوزەکان بخۆ، میوەکان بخۆ، بۆ نموونە fiber ەکان لە خۆراکانە فاسۆلیا بخۆ، نۆک بخۆ، گۆشت تیادیە مریشک بێ مادە پڕۆتینەکات ماسی بخۆ، کەواتە خۆراکانت ئیتیمای پێ بە، ڕێژەی نان کەم بکەرەوانێ، ڕێژەی برینج کەم بکەرەوە ڕۆژانە، ئەمانە زۆر سوودی لێ بینیت، وەرزشکردنێکی بە مونتەزمی بکە، کێشی خۆت دابەزێنە، کاتی ئیشکردن لە ماڵا ئیشەکەیت. محاولەکە شتی قورس هەڵمەکرە لە توانای خۆتا نیە کە ئیشەکە بە دوو کەس بە سێ کەس کە ئەمانە وات لێکات بتپارێزێ وە تەبان زۆر باسمان کردوە لە شوێنی ساردیش خۆ بپارێزی. باشە دکتۆر یانی ئەمانە ئەکرێ بڵێین یانی چالاکی سوڕی خوێن بەردەوام یانی هۆکارێکە بۆی کە درەنگتر توش بی یان توش نەبی ئەتوانین ئەوە بڵێین؟ چالاکی تۆ وەرزشکردن بۆ نمونە ئەوانەی کە ئێمە زۆر باسیانمان کرد زیاتر پەیوەندی بڵێین لە ئەگە باسی ریخۆڵەکەین پەیوەندی بە شەپۆلی ریخۆڵە شەپۆلی هەیە تۆ زۆر دانیشی شەپۆلەکەت خاوە بێتەوانێ ئەمەی پەیوەندی بە خوێنەکەوە نییە. بۆ نموونە وەرزش ناکەی، ماسولکەکانی دەوری کۆمت سستەمن، وردە وردە گرژبوون و خاوبوونەوە، کەواتە پەیوەندی بە خوێنەوە، پەیوەندی بە ماسولکە و شەپۆلی ریخۆڵەکانتەوە زیاتر، یەنی ئەم شتانەی کە رێنمایانەی ئێمە باسمان کرد زیاتر وا لێکا ریخۆڵەکەت پاڵ پێوەنانی باش بێت، مەنتیقەی حەوزت کە دەیان ماسولکەی تیایە گرژبوون و خاوبوونەوەیان باش بێ و هاتنە دەرەوەی پیسایەکە سروشتی بێت. دکتۆر باسمان لە هۆکارەکان کرد باس لە خۆپارێزی کرد با بێینە سەر بابەتی چارەسەری هەم چارەسەری قەبزی چییە هەم چارەسەری مایەسیری چییە؟ بەڵێ گرنگترین شت لە قەبزیە ئەبێ هۆکارەکە بدۆزیتەوە واتە تۆ تا هۆکارەکە نەدۆزیتەوە ناتوانی چارەسەرکەی بۆ نمونە نەخۆشەکە شەکرەی هەیە شەکرەکەی کۆنترۆڵ بێ قەبزەکەی باش دەبێ. بۆ دێی تەمەڵی هەیە چارەسەری غودەکەی بۆ کۆنتڕۆڵ کە قەبزەکەی باشە بێ کێشەکی دەماری هەیە بۆ نمونە عەمەلیاتێکی فەقەڕاتی پشت کراو کێشەکی دەماری هەیە ئەوەی مەزبوت بێ تەوانێ کێشەکەی نامێتەوانێ بۆ نمونە گەر نەخۆشەکە توشی شەقی کۆم بوە ئەتیایی شەقی کۆمەکەی بۆ چارەسەرەکەی قەبزەکەی نامێت کەواتە لە قەبزیە ئەبێ هۆکارەکە بدۆزیتەوە هۆکاری ست دۆزیەوە دوایەوە ژیانی جۆری ژیانی مرۆڤەکە بێ خۆی بگۆڕێ ئەوانەی کە قەبزن یەکەمین شت کە لە ماڵەوە بیکە پێش سەردانی بێ ئەبێ بیر لەوە بکاتەوە بێ ژیانی خۆی بگۆڕێ وەکو خواردنەکان باسمان کرد وەرزش کردن باسمان کرد بێینە سەر مایەسیری مایەسیری بە پێی دەرەجەکانی چارەسەر بۆ نمونە ئەگەر دەرەجە یەکی مایەسیری تەنها خوێنت هەیە ئەمە لە ڕێگەی دەرمانەوە چارەسەرەکەی بەس دەرەجەکانی دوو سێ و چوار ئەمە ئەبێ نەشتەرگەری بۆ بکەیت ئێمە خۆشبەختانە ئێستا لە شاری سلێمانییە زیاتر لە ساڵ و نیوێکە چارەسەری لەیزەرمان هێناوە کە بۆ نەخۆشەکانی کۆم بە نەخۆشەکانی مایەسیری شەقی کۆمی پێ چارەسەرەکەین کە برینی بۆ دروست نابێت چونکە ئەو هاوڵاتیانەی کە بە ڕێگای کۆن نەشتەرگیان کرد ئێستا گوێیان لێمە بێ ئەزان ئازارێکی زۆریان بینیوە دوای نەشتەرگەری ئێستا لەیزەر ئەم کێشانەی نەیشتووە لەیزەری سفادەکەیەوێ تۆ لەناو کۆمەکەیا ئیش ناکەی لە چواردەوری کۆمەکەیە لەیزەرەکەی لێدێ بۆ نمونە مایەسیریەکەی هەیە بۆ مایەسیری چیە براوان فراوان بوونی بۆری خوێنەکەی ئەمە لە دەرەوە بە لەیزەر بۆری خوێنەکەی بۆ وەستێنی نەوانەی کێشەی مایەسیریەکەی بۆ چارەسەرەکەین شەقی کۆمی هەیە کێشەی بۆ دروست بووە دیسانەوانەی لەیزەرەکەی لێدەین لە چواردەوری کۆمەکە بۆی چارەسەرەکەین. زۆر باشە چۆن یانی چارەس خۆمان کاتێک کە توش بووین دکتۆر من نەتوانم ئەگەر بوون تووشی مایەسیری بووم خۆم خۆم چارەسەر بکەم ئەڵێ خۆت دکتۆری خۆت بە هەتا خۆم دکتۆری خۆم بم. وەڵای ئەوەیان زۆر بابەتێکی قورسە وە زۆر زۆر هەڵەیە ئەگەر هاوڵاتی لە خۆیەوە دەرمان بەکار بێنێ بۆ نمونە تۆ شەقی کۆم یە هاوڵاتێکە وە قەبزە لەگەڵیە ئەچێ دەرمانێکی قەبزی وەرگرێ ئەمە خراپتری ئەکات ئنجا هاوڵاتی خۆی نازانێ ئایا شەقی کۆمی هەیە ئایا مایەسیری هەیە ئایا جۆری مایەسیرەکەی چیە ئەبێ بزانی مایەسیر دەرەکیە ناوەکیە کەواتە ئەبێ شتەکە دیاری کەی ئینجا چارەسەریەت ئەمەش تەنها لە ڕێگای پزیشکەوە ئەتوانی چارەسەری ئەم کێشەیەکەی ناتوانێ هاوڵاتی خۆی دەرمان وەربگرێ خۆی چارەسەری خۆی بکا یان ئیهمالی کا چونکە ئەگەر ئیهمالی کەی کێشەکە چارەسەر نەکەی مزاعەفات و دەرئدەنجامەکانی مایەسیریەکە زۆر زۆر خراپترە بێ لەوەی کە هەیەتی. بەڵێ دکتۆر زۆر خۆشحاڵ بین ئەمڕۆ لەگەڵ بابی سپاس بۆ ئامادەبوونی دکتۆر. سپاس دەست خۆش سپاس بۆ دکتۆر سەردار ئیبراهیم پسپۆڕی نەشتەرگەری گشتی زۆر سپاس هیوای تەندروستیکی باشیش بۆ هاوڵاتیان ئەخوازم زۆر سپاس بۆ ئێوەش. بەڕێزان وچانێک وەرەگرین و لەگەڵتان بەردەوامن.